دیتمان خەڵکێکی زۆر لە جێیەکی دەگەڕان، گوتمان بزانین چییە، گوتیان ڕێباز دیار نییە لە ئاوەکە، لەگەڵ لە ئاوای ڕۆیشتیەم، دوایش مەیتەکەمان دیتەوە، ئەن پاش 2-3 دەقەی مەیتەکەمان دیتەوە و ڕێباز بەداخەوە گیانی لەدەستدا بوو. ڕێباز وەکی پیشەکی ڕۆژانەی خۆی عەیوانی بتە دەرێ، عەیوانەکەی بتە دەرێ، باران بووە، لەو دەمەش عەیوانەکە لە دەستی ڕۆیشتینە، هەندێکیان لای ئاوەکەی چووینە، لەلای ئاوەکەی چووینە، پێی ڕێباز پێی نات، ڕێباز پێی ناتەوە، کە پێی ناتەوە ڕێباز کە تەنها ئاوەکە لەگەڵ ئاوەکە لەگەڵ خۆی بریتی نزیکەی کیلۆمەترێک 1000 مەتر ڕێباز لەو دووی ئاوەکە دەرماهینە. گەنجێکە بە ناوی زانراو کاکە رێباز کە دیارە وەک ئەوەی کە ئێستا لە پزیشکا دادی تەرمەکەی رادەستی کەسوکاری کرایەوە. ئێمە کاتژمێر 4 لەم حاڵەتی خنکانە ئاگادار کراوینەوە بەوەی کە ئەم گەنجە دووچاری خنکان هاتووە. ئێمە دەست بەجێ لە ژووری کۆنترۆڵەوە تیمی مەخمورمان ڕەوانەی شوێنی ڕووداو کردو. ئەم ڕووداوە لە گوندی شێخەڵاسە و سەر بە ناحیەی مەلاقەرە و وەرحاڵ ئەمە یەکەمین حاڵەتی خنکانە لە ئەسبابی ئەم لێزمە بارانەیە. دیارە هۆکارەکەی وەکو باس دەکەن شاهدانەکەی وەکو باوکیشی لەوێوە چاوی لێ بووە لە دوورەوە ئەوترێ دیارە سەرقاڵی ئەوە بوو مەڕوماڵاتەکەی ڕزگار بکە. ئەو ڕێڕەوەش ڕێڕەوی ئاو بووە، پاشکۆی ئاوەکە بووە لە ئەسبابی ئەو ئاوەیە کە لەوێدا ڕێڕەوی خۆی کردۆتەوە، بەڵام هێز و pressure ەکەی وابووە و دواجار ویستویەتی مەڕوماڵاتەکەی ڕزگار بکە، خۆی دووچاری خنکان هاتۆتەوە و گیانی سپاردووە.